خۆشەویستان و ئازیزان، گوێگرانی بەڕێز، لە ئیستودیۆی کاکە دیداری تاقانە دانیشتووین، ئاهەنگێک ساز دەکەین لەگە برای خۆشەویستم، دۆستی خۆم، دۆستی سەبا عاجی. دیارە حەزی کردووە ئەوڕۆ لەگە سەبا عاجی کاکە تۆفیق گۆران لە بەردەڕەش ڕاهاتیە، ئەمنیش دری ناشێنم، شتەکی خۆش پێکەوە دەکەین، هیوای سەرکەوتنی لۆ دەخوازم. پێشکەش بە برادەرە خۆشەویستەکانت کاک یوسف هەولێری و کاکە عەسەن هەرچی لێرەدا ڕێز و حورمەتمان لۆ هەیە. سوپاسی وێنەگری بەناوبانگی شاری هەولێر کاکە مەندە جیزانی هەڵدەستێ بە تەسویرکردنی ئەو ئاهەنگە. سوپاسی ئوستازەکەشی دەکەین کاکە هەڵمەت مەنتک، نانەک بی دەیکەینە کەرتک. سەبا عازی ئەو شەو بتوانێ چەند بەندێکی خۆش لەگە کاکە تۆفیق گۆرانی خۆشەویست. سڵاو لە هەموو گۆرانەکان چایان ماڵ. سڵاو لە کاکە سۆفی عەلی خۆشەویست چاوی ماڵەکان سابیری سۆفی عەلی. هەی هەر ڕۆژان هەر ڕۆژان کوردی زمانی لاوان، هەر ڕۆژان هەر ڕۆژان کوردی زمانی لاوان، دیل و وەسیرت کردم بە ئەندام و باڵای جوان. ئەی ڕۆژان چاوەڕێی تۆمە لوتفت هەبێ خانم جان، لەگەڵ تۆفیق گۆران وا دەیڵێم بە دڵ و گیان، لەگەڵ کاک تۆفیق گۆران وا دەیڵێم بە دڵ و گیان. بژی خالە سەبا، چاومانە هەڵمەت مەتک. هەی ئەمڕۆکە لە بادینان هاتم لە بۆ هەولێرە، لەگەڵ خالە سەباعی سازکەن گەعدەشی خۆشان، لەگەڵ خالە سەباعی گەعدەشی خۆشم سازکەن. ئەوەش خالە هەڵمەتە ئەلێرە ڕاوەستاوە لە بۆ کاکە دیداری، دەستە و پەنجانەی خۆش بێ، لە بۆ کاکە دیداری دەستە و پەنجانەی خۆش بێ. زۆر مەمنونی خاڵە سەباعم کە قسەی نەشکاندم، مەمنونی خاڵە سەباعم کە قسەی نەشکاندم. کاکە تۆفیق دەنگ خۆش، هیوای سەرکەوتن لۆ دەخوازم. ئەرێ هەی مەنازە مەنازە، هەی لەو یارە بەنازە، لە ناو کیژان دەیبینم باڵا بڵند و شازە. هەی کوڵمی چەپی هەنارە، ئەوەی دیکەی گەرازە، دەڕۆم مەتا بیگەمێ ڕێگەم چەوتەوە و رازە. با 16 برای هەبێ لەگەڵ 14 ئامۆزە، پاکم لە هیچیان نییە کەسێکم مەرد و ئازا. با بکوژرێم بەس نەڵێن هونەرمەندێکی لاوازە، بژی مەندەکی زانی هەڵمەتیش کوڕی شازە. دیار تاقانە لێیدا لۆم لێدەن لەو ئاوازە، تۆفیق گۆران هاتووە ئەو هونەرمەندە شازە. سابیری سۆفی عەلی لە من دەگرێ ئەو ڕێزە، ئەی پیاوەشی زۆر بەڕێزە. ئەی ئەوەش خاڵە سەباعە ئەڵێر و کانەدایە، هەر وەکو برا گەورەم لە زیادی ویم دانایە، هەر وەکو برا گەورەم لە زیادی ویم دانایە. چاوی جوانە دەماز دەکەم سۆزان بۆ چیاوایە، چاوی جوانە دەماز دەکەم سۆزان کەڵەی ئاوایە. چەندی چاوەڕێم کردی بۆچی نەهاتێ ڕایە، چەندی چاوەڕێم کردی بۆچی نەهاتێ ڕایە. دەنێرمە خوازبێنی تۆ هەرچی کوڕە ئاغایە، دەنێرمە خوازبێنی تۆ هەرچی کوڕە ئاغایە. بەخۆم کوڕە هەژارم ئەو کچە ماڵ ئاغایە، بەخۆم کوڕە هەژارم خالە سەبا ئەو کچە بنەماڵەی ئاغایە. بژی بژی. بەقلاوەیە چوکلێتە گەر بتخۆم حەزم لێتە برژەنگت قرقر تیرە هەر دەڵێی داو و خێتە بۆ جوانی تۆ تێکچوومە هیچ کەس پێم نەڵێ شێتە من هەم بایە پێم دەدا دوو مازدە و دوو دوێتە کاک تۆفیقی گۆران من دەڵێم مەقی خۆتە بڵاوکردنەوەی ژیزانی بەخوا زۆر بە سورعەتە. ئای بڵاوکردنەوەی هەڵمەتی دیزانی بۆ قەوەتە ناوبانگیم وا بیستووە لە شاری هەولێرەوە ناوبانگیم وا بیستووە لە شاری هەولێرەوە شاسی کامیرەوانە بە حەقی ئەو خودایە شاسی کامیرەوانە بە حەقی ئەو خودایە نە بۆ کاکە دیداری ئەو ئۆرگەی لەو لێدایە ئەوەش خانە سەبعە ئەلێر و کانەدایە هەر لە شاری هەولێرێ هەتاکو بەردە ڕەشی ڕێزت لەسەر سەرمانە ئەی وەڵا بە ئەو خودایە بژی خانە سەبع. ئای برۆت مانگی کەوانە دێتە دەرێ شەوانە چاو ڕەش و لێوی پەمبە ئی من بانەیەوانە گەر باسی جوانیت بکەم هەموو بەندم ڕەوانە دوگمەی زینگت بکەوە جوانن لەو شەمامانە خاڵی گەرنی بژمێرە یا عەوتە یا شەشدانە ئەو بەندەی بۆ دەنێرم لە بۆ خەڵکی گۆرانە ئەهلی بەردە ڕەش مەردن دێنە پێشێ پیاوانە ئەگەر کەوتنە ناو شەڕێ لەو ئێڕاق و ئێرانە کەسیان دەرە قەت نایە کاک تۆفیق خانەدانە نیو سەعاتی پێ بچێ لە شان دەکەنە فەنگانە ئەمریکاش دەڕوخێنن ئەو ئەڵمان و ڕوسیانە کەسیان دەرە قەت نایە مەردن ئەو گۆرانە. بژی خالە سەباح دەست خۆش. ئەی داوای دەردم زۆزانە ماشەڵڵای لێ بجوانە داوای دەردم زۆزانە ماشەڵڵای لێ بجوانە کاتێک دێتە ئیسکانە شێت دەکا ئەو گەنجانە کاتێک دێتە ئیسکانە شێت دەکا ئەو گەنجانە بەلار و لەنجە دەڕوا باخی ئەو قورئانە بەلار و لەنجە دەڕوا باخی ئەو قورئانە سەیری جوانی ئەو مەکەن سەیری جوانی ئەو مەکەن سەیری دڵی ئەو بکەن سەیری جوانی ئەو مەکەن سەیری دڵی ئەو بکەن بزانە چی تێدایە پڕە لە عیلە و غەشە بزانە چی تێدایە خالە سەبا پڕە لە عیلە و غەشە هیچ کەس بە جوان مەنازێ کەس بە جوانی مەنازێ بەڵام گەنجی ئێمە بەڵام گەنجی ئێمە گەر جوانێکێ دەبینێ یەکسەرە لە بۆی دەڕوخێ خۆی داوێتەوە ژێر پێی بژی خالە سەبا. ئەی نەسرین شۆخی چاو بەڵەک شیرنی وەک شفت و کاڵەک نەسرین شۆخی چاو بەڵەک شیرنی وەک شفت و کاڵەک ئی من بی بۆت دەفرۆشم ڕەوان دزیانە باڵەک حەیفە پیاو زیرەک نەبێ وەک ماملێ و حەسەن زیرەک لەگەڵ کاک تۆفیق دەیڵێم بە یادی فەرا زیرەک ڕووداو تەسویڕی هەڵمەت مەنتک تەسویڕی جیزانی سورعەتە بەخوا وەکو ڕووداو بە یادی هەڵمەت مەنتک. بژی دیدار تاقانە بژی هەرمەت مەنتک.